شکاتی جۆری تۆ بەرکەم دەبەم بڕوا لە چۆنم بۆ ئەناسەی ئاگرینم بردەوە بەر تا دەروونم سوود بەناڵە تا دڵت سەغڵەت نەدەم بڕوا لە چۆنم بۆ بیانوو بگرە شێوەی خۆت بشێوێنە بە من کوشتن وها چاوی بەدت لێلا دەدەم بڕوا لە چۆنم بۆ بە ئاوی گریە هەردەم ناوی چاوم شوشتووە نەبجێت بە خوێنا ڕشتە بێتۆ چاوەکەم بڕوا لە چۆنم بۆت غەمی خۆشی نییە مەحوی لە دڵیا هەر غەمی تۆیە لە عیشقتدا دەکەم خەم بۆ بڕوا لە چۆنم بۆت